سلاح خواه گەورەتان لەبێ هاوڕهانی خۆشەویست. ئەمجارە بە ڤیدیۆیەکی نوێ هاتینە وڵاتان. لە ڤیدیۆی ئەمجارەدا باسی سیلینگ دەکەین. سیلینگ چییە؟ هەر وەک دەزانن شۆرتکەتی نییە. فلۆر و سیلینگ وانە هەندە چۆن شۆرتکەتیان نییە. سیلینگ چییە؟ سیلینگ شتەکە لە سەقفدایە، وەکو سەقف مەغریبی، سەقف سانەوی، واتە سەقف سانەوی و سەقف مەغریبیە. باشە؟ هەر کامێکیان بی دەکەوتەوە سەر خۆت. دین سیلینگ، لە سیلینگ ئۆتۆماتیک سیلینگ مانەیە، لەگە سکچ سیلینگ مانەیە. ئەو دوو فەرقی چییە؟ بابینە سەر یەکەمیان، ئۆتۆماتیک سیلینگ یەکسەرەت و لە بۆ دروست دەکاتن، سیلینگەکە لە بۆ دروست دەکات. لێرە تایپمان هەیە، تایپی سیلینگمان هەیە. مەسەلەن ئەگە بێمە ئێرە ئۆتۆماتیکیەن ئەوەندەم لە بۆ دەکاتە سەقف مەغریبیان سەقفسانێ. کلیک دەکەم، ئێستا دەرێ نۆن ئۆف دە کریتد ئلمنتس ئار ڤیزیبڵ ئین دە فلۆر پلان. هیچ لەو شتانێ، هیچ کام لەوانێ کە دروست کردیە لە فلۆر پلان دروست نابێ، یعنی نابیندرێ. فلۆر پلان چێن دەرێ؟ واتە جێ خەریتە دروستکردنی. ئەمە جێیەکی تایبەتمان هەیە لە بۆ سیلینگ پلان. چێن دەرێ لێرێ سیلینگ پلان؟ هەندێک جام زۆربەی جار غەڵەت دەکەم، پلانی دێم لە ناو سیلینج دروست دەکەم، زۆر غەڵەت دەکەم. ینی دەبی ئاگا لێبیست، دەبی لە فلۆر پلان خەریتەی دروستکەی و لە بۆ سەقفسانە یەکەی بێ سیلینگ پلان. لیڤڵ یەکە دەتوانین بچینە لیڤڵ یەک، لێرکانە لیڤڵ یەک، دەچمە لیڤڵ یەک، دەبینم هیچ دیار نییە. بەس ئەگە بێم سیلێکت بکەم و فلتەر بکەم، دەبینم سیلینگمان هەیە، یەک سیلینگی دایتەمە، ئەویش لێرێ. لو دیار نییە چونکە نوعیەتی سیلینگەکەمان یەک وچی فلۆریە، ینی وچی فلۆریە یەک ئەوەیە، یەک تەبەقەیە، خەت خەت نییە. مەسەلەن لێرکانە نوعیەتمان هەیە، ئەوە ئێستا قلەچکە. بین نوعیەتەشکە بینە ئێرە ئانە بەس سیلینگەکەی سیلێکەکەین. بین بیکەینە ئەوە دەبتە 600 بە 600 میلیمەتر، ئەوەیان بین دەبتە ئەو های لێدێ. باشە؟ ئەو نوعیەتی سیلینگەکانە، یعنی ئەو دووە بەدەر ناکەوی. باشە؟ و دەتانین بینە لیڤڵ یەک و بین سیلینگەکەی دووبارە بکەینەوە. مەسەلەن کاکە دەرێتن 2.6. مەسەلەن ئێستا بێمە ئێرکانە، لێرکانە سێکشنی بابە بڕین، بە سێکشن ببینین چ ڕوو دەدات لەوێندەرێ. بزانین سیلینگەکەمان کۆ. لێرە دێم شتە چ سیلێک دەکەم، یعنی کلیکەچی دەکەم، دێمە ئێرکانە کلیکەچی دەکەم. ئەگە دیتت ئەوە ڕووی لەو لایە بوو، دەیت دەکەی ئەوەی دادەگری ڕووی دەکەوتە لە بەس. ئەگە ئەو ها بوو دەتان ڕۆکەی ئەوها لێ بکەی. و ئەوە چییە؟ ئەوە زیاتر دیتێڵی دەداتە شتەکانمان. ئەوەش دەتانی زیاتری بکەی و ئەوەش دەتانی کورتی بکەیەوە، ئەوەش کورت بکەیەوە. ئەوەش چییە؟ ئەوە نامینێ، شتەکان نامینێ. باشە؟ تەماشە نامینێ و دێتەوە. باشە؟ ئەوەمان زانی. دەین کلیک، دەبڵ کلیک لەسەوەی دەکەین، لەس ئەو سەهمە کلیکمان کرد، دەبینین سیلینجی لۆ دروستکردینە ئەو هەیە سیلینگەکەمان. بین نوعیەتەکان دیکە دەست لێدەین، هێند دیار نییە، یەکسەر شتە چی ڕاستە. ئەوەی دەست لێدەین پلینی دانەین، تەماشا ئەو هەیە، ئەو نوعیەتی سیلینگەکانە. و چەندیش بە لە ئەوەیە، مەسەلەن هایت ئۆف سێت فرۆم لیڤڵ، لێرە لە بۆ دەژمێری 2.6. تاین لێرە گۆڕانکاری لێ بکەی بیکێ 2.4، یان لێرەش بۆ 2.3، یان دەتانی لێرە گۆڕانکاری لێ بکەی بیکێ 2.8. سیلینگ لۆ چییە؟ لەوان ئێستا بپرسی عەلی، سیلینگ لۆ چییە؟ سیلینگ لۆ ئەوەیە گلۆپەکان، مەسەلەن واهێری گلۆپەکان بێرە دابێ، نەک دیار بکەویتن لەسەر لێرکانە بە دیار بکەی. مەسەلەن ئەگە سیلینگمان نەوی لێرە بە دیار دەکەی، واهێرەکان زۆر ناشین دەبی. سیلینگ ئەوەی باشە دەی مەسەلەن گلۆپەکی لێرە دادنەی، واهێرەکان لێرە دێن، یان مەجاری و بۆڕیت هەیە لەسەر توالێت و حەمامت هەیە، لێرە
مەزرایەکەی ئەوە دەکاتن مەسلەن بۆڕیەکان دەینی ئێرکانە و بەدەر ناکەوی وەشتەش کەشی هەیە دەتانیتن ساوندی کەم کاتۆ ساوندی سەرێک کەم کاتۆ ساوندی سەرێک کەم کاتۆ و دەتانی گەرمیەتی سەرێ مەسلەن زۆر گەرمە ئەگەر سیلینجی دانەین وەشتەکێ پێدەگوترێ نازە مادەکە عازلی پێدەگوترێ عازل گەرمیە عازل دەبیتن لەسەر مەسلەن هاوینە ئەوە دێتن ناوچە هەوە ئەوەی گەرمە مەسلەن تەأسیراتی گەرمە لەسەر زۆر گەرمە زۆر زۆر ئەگەر ئەوەی دانەی هەتا دوو قاتی دانین ئەو شتەی سیلینگی دانین و عازلەکەش دانین لەگەری ئەوە خوارێ زۆر فێنک دەبی و تەأسیری گەرمای کەمتر دەبتەوە یعنی نارێم هەر نامینێ بەس کەمتر دەبتەوە بە ڕێژەکی زۆر کەم بەس هە باشترە کە لەوەی ئەوەندە گەرمات نەبی وەشتەش کەشمان هەیە چمان هەبوو لە لیڤڵ یەک ئەوە ئەو هەیە سم با بینە ئێرە ئەوە بکەینە ئەوە ئەوە بە دەردەکەوی سینە لیڤڵ یەک لێرە ئەوە ئی پلانەکەی ها ئاگاتان لێبی سیلینگ سیلینگ بە سکێچمان هەیە سکێچ یعنی چ دەتای ئەوەی ئەو هاش بکەین بەس ئەمە سکێچمان یعنی بە کەیف خۆت شتەچی سکێچ دەکەی شتەچکەمان هەیە دەتای ئەوە دەتانی لێرە بە کەیف خۆمان ئەوەی دانین و سەحەکەی لێ بدەین تەمەشا بکەین شتەچی ئەوە دەرچوو بەس دیار نییە دەچین فلتەر دەکەین سیلینگ نوعیەتەکەی بگۆڕین بکەینە 600 بە 600 ئەوەی لێ دێ باشە وەشتەش کەشمان هەیە هەر یەک ئێستا لەوانەیە بڵێ هەر یەک شتە لۆت ئەتوات کرد نا ئێستا پیشان دەدەم کە فەرقی هەیە بە سکێچکردن تەماشا مەسەلەن ئەو دوای دیلیت دەکەم دیلیتم کرد دێمە لیڤڵ یەک مەسەلەن ئەمن بەتەمامە لەسەرێ ئەوی بکەمەوە ناوی چییە مەسەلەن ئەوە لەسەرێ دێمە لیڤڵ دووی لە لیڤڵ دووی ئەوە ئیدیت دەکەم دێم ئەوەندەی دەدەمە ئێرکانە دەمەوێت ئەوە بکرێتەوە ئەوە بکرێتەوە باشە ئەوە لە بۆ سیلینگ نەبوو فلۆرەکە بوو دەبینین کرایتەوە ئەتو خۆنای لێرە سیلینجی دروستکەی چکە ئەولانەیە قادبی ئێرێ بکەی جام لێرە ڕۆژ بێتە ژووری بەتەمانی ئەتو ئەوی بکەی سیلینگ کامل سیلینگکەی نا دەی چ دەکەی دەی سیلینجی دەکەی سکچ سیلینگ دی سکچی دەکەی مەسەلەن دەرێ ئەوە ئەتا ئێرە ئەو ژەتا ئێرە ئەو شەتا ئێرە یانش دەتاین بە پیک لاین ئەوەیان بکەی بەس پیک لاینەکە هەمووی دەگرتەوە لۆیە پێشنیار ناکەم بە پیک لاین بیکەین دێمە ئێرە مەسەلەن لێرە ئەتا ئێرە ئێرە ئێستا ئۆکەی دەکەم دەچمە لیڤڵی سیلینگەکەی دەبینم ئەوە ئەو هایلیات دەبینن با سێکشنەچکە دانی سێکشنەچ ئەوە دانی ببینین مەسەلە چییە تەمشە ئەوەندە بەتەماینە لایت بێتە ژووری دەیکەی نەجام ئێرە مەسەلەن دەیکەی نەجام لێرە لایت بێتە ژووری و شتەکان دیار بی بۆ سیلینگەکەشمان کەم کردەوە ئەمە شێوانەیە ئەم جارە بوو هیوادارم بەدڵتان بوو بێت تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ